لەسەر ئەم چەمکە ئێمە کەمێک ئەوەستین، ئاسایشی کۆمەڵایەتی و کاریگەری لەسەر تاک و کۆمەڵگا چییە و جیاوازی لە ئاسایشی نەتەوەیی چییە و مەترسییەکان چۆن دەپارێزرێن و ئێستە لەم سەردەمی تەکنەلۆژیا و بابەتی پلاتفۆرمە جیاوازانەدا ئاسایشی کۆمەڵایەتیمان کەوتۆتە ژێر مەترسییەوە یان نا؟ ڕۆڵی هێزەکانی ئاسایش، پۆلیس چییە لەوەی کە ئەمان زیاتر برەو بەم بوارە بدەن؟ زۆر بەڕێز کاک سەرکەوت عومەر کە بەڕێزیان بەڕێوەبەری بەرەنگاربوونەوەی توندوتیژی ژنان و خێزانن، ئامارەکان لای ئەوانن، ئەو قسەمان بۆ کاوە لە ستۆدیۆ ئامادەن. کاک سەرکەوت بەخێر بێی. زۆر بەخێر بێی. سڵاو لە بێ باش زۆر بەخێر بێی سەرچاوم فەرموو. یاخوا بەخێر بێی. بەخێر بێی. کاک سەرکەوت پێم وابێ بچیتە ناوەڕاستەوە بۆی پشت بەیتەوە باکگراوندەکەو جوانترە. بەخێر بێی کاک سەرکەوت بەخێر بێی. زۆر بەخێر بێی. کاک سەرکەوت کە باسی ئاسایشی کۆمەڵایەتی ئەکەین پێم وابێ ئامار قسە ئەکا وانیە؟ لە ئاسایشی کۆمەڵایەتی ئاماری تاوانە، گرتنە، چوزانم ئیتر ئەو سەرپێچی و تاوانانەی کە ئەنجام ئەدرێن. ئێمە لە کوێین؟ لە کوێی ئامارەکانی لە هەموو ڕووەکانەوە؟ ئەزانم جەنابتان بەڕێوەبەری توندوتیژی ژنان و خێزانن. بەڵام بە حوکمی ئەوەشەوە بێگومان خۆ ئاسایشی کۆمەڵاتی لە ناو خێزانەوە دەست پێ ئەکا. ئامارەکان چیمان پێ ئەڵێن؟ ئێمە ئاسایشی کۆمەڵاتیمان لە مەترسییە یان نا؟ بەیانیتان باش و بەیانی بینەران و بیسەرانی کوردساتیش باش. بەڕاستی پێش لەوەی باس لە ئامار کەین ئەکرێ باس لەوە بکەین مەبەستمان لە ئاسایشی کۆمەڵایەتی چییە و چۆن بیناسینەوە و چۆن کاری لەسەر بکەین. ئاسایشی کۆمەڵایەتی بریتییە لە هەر هەڕەشە و مەترسییەک کە کاریگەری لەسەر تاکەکانی کۆمەڵگا هەبێ لەناو کۆمەڵگەیا و ئەم هەڕەشە و مەترسیانە ئەگەر ناوەکی بن وەکو مەسەلەی بوونی تاوان، بێکاری، برسێتی، هەڕەشەکان، تەندروستییەکان، ئەمانە وەکو هەڕەشە ناوخۆیەکان و ئەگەر دەرەکیش بێ بریتیە لەو هەڕەشانەی کە بەهۆی ململانێ سیاسییەکانەوە ڕووبەڕووی کۆمەڵگا بێتەوە. کە لە دەرەوەی وڵاتەوە کاریگەری لەسەر ناو وڵاتەکە ئەکات و دەبێتە هۆی کێشە و گیروگرفت بۆ ناو کۆمەڵگەکە. بارودۆخی ئاسایشی هەر کۆمەڵێک کۆمەڵگەیەک بەندە بە کۆمەڵێک فاکتەر و هۆکارەوە کە ئەتوانی بەوە بتوانیت ئاستی خراپی یان باشی ئاسایشی ئەو کۆمەڵگایە بناسیتەوە. چین ئەو فاکتەرانە؟ بەنیسبەت کۆمەڵگەکەی خۆمانەوە بەڕاستی ئەتوانین بڵێین ئەبێ بزانین ئامانج لە ئاسایشی کۆمەڵایەتی چییە لەناو لەناو هەر کۆمەڵگەیەکە لە هەر شوێنێکە. یەکەمیان بریتییە لەوەی کە بریتییە لە پاراستنی مافەکانی تاکە لەناو کۆمەڵگەکەیە لە کۆمەڵێ ڕووەوە، یەک لەوانە مەسەلەی با بڵێین دابینکردنی هەل بۆ هەریەک لە ئەندامانی ئەو کۆمەڵگەیە، دووەم ئاسایشی تەندروستییە کە ئەوە یان ئاسایشی دەروونییە یان باشتربوونی بارودۆخی دەروونی تاکەکانە لەناو کۆمەڵگەکە کە ئەمەش کۆمەڵە هۆکار کاریگەری هەیە لەسەر خراپبوونی بارودۆخی دەروونی تاکەوە و پێم وایە ناسەقامگیری باری دەروونی یان تەندروستی دەروونی هەر تاکێک کاریگەری لەسەر هەڵسوکەوت و سلوکی ئەو کەسە هەیە لەناو کۆمەڵگەکەیا، ئەگەر کەسێک لە شوێنی کارەکەی هەستی بەوە کرد کە ئەم کەسە زوڵمی لێ ئەکرێ، مووچەی باشی پێ نادرێ، جیاوازی ئەکرێ لە نێوان ئەو کەسێکی تر کە لە شوێنی کارەکەیا ئیشەکا، ئەم کەسە لە ڕووی دەروونیەوە تووشی تەندروستیەکی خراپی دەروونی ئەبێتەوە و ئەم خراپ بارە تەندروستیە خراپە کاریگەری هەیە لەسەر هەڵسوکەوتی کاتێ دەچێتەوە بۆ ماڵەوە هەڵسوکەوت لەگەڵ ئەندامەکانی خێزانەکەی ئەکا لەگەڵ دراوسێکەی ئەکا کاتێ ئوتومبێل لێ ئەخورێ لەسەر شەقامێک ئێمە زۆر جارێ بیستین ئەڵێن لە کۆمەڵگەی ئێمە خەڵک لەسەر هۆرنێک کەسێکی کوشتووە پەلاماری کەسێکی داوە ئەگەر بێ ئەم کەسە بێنیت بخەیتە ژێر چاودێری دەروونیەوە تەندروستیەوە دڵنیابە ئەم کەسە زۆربەی زۆری ئەم کەسانە لە ژێر فشارێکی دەروونی خراپا بووە بۆیە ئەم جۆرە مامەڵە و هەڵسوکەوتەی کردووە. لە وڵاتێک بۆ وڵاتێکی تر جیاوازە لەلای ئێمە لەم شەوانە پۆستێکم بینی ئەڵێ ئێمە تاکە وڵاتین کە هۆڕنی سەیارە بۆ جنێو و بۆ سەلام و بۆ کۆمەڵە شت بۆ سوپاس و ئەوە بەکارێنین. لەوانەیە لە وڵاتێکی وەکو نەرویج کە ئەتوانم بڵێم ئاستی ئاسایشی کۆمەڵایەتیان لە لیڤڵێکی زۆر بەرزدایە، لەوانەیە تا ئێوارە جۆت لە هۆڕنی ئوتومبێلێک نەبێ کە کەسێک بۆ کەسێکی تر بەکاری بێنێ. ئەمانە وەکو وتم هەمووی. کاریگەری خراپی هەیە لەسەر تاکەکانی باشە کەواتە کاک سەرکەوت بەڕای بەڕێزت بۆ نمونە ئاسایشی کۆمەڵایەتی ئەزانین بەشێکی گرنگی ئاسایشە بە شێوازێکی گشتی بەڵام تا چەند ئاسایشی کۆمەڵایەتی وەکو بنەمایەکی سەرەکی و کەرەستەیەکی سەرەکی دانرێت هەم بۆ بەختەوەری هەم بۆ ئارامی کۆمەڵگا و بۆ دڵنیایی کۆمەڵانی ئەو خەڵکی کە لەو شوێنەیان نیشتەجێن. یەک لەو خاڵانەی کە زۆر گرنگە ئەگەر لە ڕووی اقتصادیەوە سەیری کەین لە ڕووی ئابووریەوە سەیری کەین ناسەقامگیری بارودۆخی ئابووری کاریگەری خراپ دروست ئەکات لەسەر ئاسایشی کۆمەڵایەتی. وەک وتم لە شوێنێکا کە جیاوازی لە نێوان بۆ نموونە ئاست و level ی ژیان هەبوو لە ناو کۆمەڵگەکەیا، کۆمەڵگەکە دابەش بووبوو بۆ کۆمەڵێ ئاستی جیاواز، واتە جیاوازی تەبەقی هەبوو لە ناو کۆمەڵگەکەیا، کەسێ هەستی بە غوبن کرد، هەستی کرد بەوەی کە ئەم کەسێکە بەهۆی پێگەکەیەوە کە کەسێکە با بڵێین واستەی نییە، کەسێ ناناسێ لە شوێنێ هەلی کاری دەست کەوێ، گەر لە کۆمەڵگەیەکا. ئەمانە بە سیستەم کرا، مافی هاوڵاتیبوون بۆ هەموو کەسێک فەراهەم کرا، خەڵک پێویستی بەوە نەبێت لە موئەسەسەیەکا دابمەزرێ، پێویستی بە واستەکردن بێ، بە سیڤییەک تەقدیم یەکا، بە پێی بڕوانامەکەی، بە پێی پسپۆڕییەکەی هەلی کاری دەستەکەوێ، هەلی کاریشی دەستکەوت واتە سەرچاوەیەکی بژێوی ژیانی بۆ دابین کرا، کەواتە ئەم کەسە کێشەی ئەوەی نابێت سبەینێ با بڵێن هەست بە غوبن بکا لە ناو کۆمەڵگەکە، ئینتیمای نەبێت بۆ ناو کۆمەڵگەکەی خۆی. هەر بۆیە لە کۆمەڵگە پێشکەوتووەکانی بڵێن وەکو کۆمەڵی دەوڵەت هەیە، توانین ئێمە وەکو من باسی نەرویجم کرد، توانین باسی دەوڵەتی ئیمارات بکەین. دەوڵەتی ئیمارات یەکێکە لە وڵاتانی کە لە ڕووی ئاسایشی کۆمەڵایەتیەوە لە level ێکی زۆر بەرزایە. بۆ؟ لەبەرئەوەی کە ئاستی بژێوی ژیان لەوێ زۆر بەرزە، فرسەتی کارکردن بۆ هەموو تاکەکانی کۆمەڵگە فەراهەم کراوە، خوێندن بە خۆڕاییە، بیمەی تەندروستی بە خۆڕاییە، ئەمانە سەرچاوەیەکی زۆر بەهێزن بۆی کە تاک ئینتیمایەکی بەهێزی هەبێ. کاتێک کە تۆ ئەمە ئەکەیت، ئێستا باس لەوە کرا ئەڵێ زۆربەی زۆری وڵاتان یەن لە ناو ئیمارات ئیستیسمار ئەکەن. دەست وەبەرهێنان ئەکەن، دەستی هەلی کار بەڵێ گەشتیار جگە لە مەسەلەی ئەمانە هەمووی دەبێت کە وڵاتەکە ئیستقراری تیا بوو، وڵاتەکە کێشەی نەبوو، هەستەکەی سێکتەری سیاحە و گەشت و گوزاریش بەهێز دەبێت تایە، چونکە کاتێک گەشتیارێک دەچێتە وڵاتێکەوە کە هەستی کرد ئەم وڵاتە ئیستقراری تایە، بێکاری تیا نییە، ترسی لەوە نییە کە چووە وڵاتێکەوە بۆ نمونە تۆ ئەگەر بچی بۆ میسر بۆ گەشتیاری بۆ هەندێ شوێن ئەگەر جانتایەکت پێ بێ مەجبوری تەنگ بیگری بە دەستەوە لە ترسی ئەوەی یەکێ لێت نەفڕێنێ لە هەندێ وڵات بەڵام لە شوێنی تر هەیە لە وڵاتانی کە وەکوتم ئاستی ژیان بەرزە و ئاسایشی کۆمەڵایەتی بەهێزە تیایە زیاتر لە ڕووی ئاسایش و ئەمنەوە تەنانەت گەشتیارەکانیش هەست بە ئیستقرارێکی تەواو دەکەن. باشە کاک سەرکەوت کەواتە ئێمە ئێستا لە قسەکانی جەنابتەوە بۆ ئەوەی کە ئاسایشی کۆمەڵایەتی بەرقەرار بێ پێویست دەکات ئەرکەکە بسپێرین بە دوو لایەن لایەنێکیان لایەنی دەسەڵاتە لایەنێکیان لایەنی تاک و کۆمەڵگایە. بەڵێ. باشە ئەوەی لەسەر دەسەڵاتە چییە؟ ئەوەی لەسەر تاکە چییە؟ بەڵێ ئەوەی کە پەیوەندی بە دەسەڵاتەوە هەیە. مەسەلەی ئاسایشی کۆمەڵایەتی دەبێت لە فەلسەفەی حوکمڕانی هەر قەوارەیەک، هەر دەوڵەتێک، هەر دەسەڵاتێکا بێت کە حوکمی ئەو شوێنە دەکا، ئەبێ بەشێک بێ لە فەلسەفەی حوکمڕانی ئەو دەسەڵاتە. واتە هاوڵاتی سەنتەری سەرەکی بێ بۆی کە تۆ بتوانی خزمەتی بکەیت. کاتێ هاوڵاتی هەستی بەوە کرد لە وڵاتەکەی خۆیا، زوڵمی لێ ناکرێ، وەک وتم هەموو سەرچاوە سەرەکیەکانی ژیان وەکو موچە و هەلی کار، وەکو بیمەی تەندروستی، وەکو social بۆ نمونە کەسێک هەستی بەوە کرد کە ئەگەر سبەینێ نەیتوانی ئیش بکات، نەیتوانی ئەرکەکانی سەرشانی خۆی بەهۆی حادیسەیەکەوە، بەهۆی تەمەنەوە، بەهۆی کۆمەڵە شتەوە بیر لەوە نەکاتەوە بچێت پەنا بەرێ بۆ تاوان کردن، پەنا بەرێ بۆ شتی خراپ، دڵنیا بێ لەوەی کە وڵاتەکەی خۆی، کە قەوارەکەی خۆی، کە دەوڵەتەکەی خۆی ژیانی بۆ تەئمین ئەکات، ڕێگەی نایە بچێت سواڵ بکات لەسەر جادەکان، ڕێگەی نایە بیر لە تاوان لە تاوان بکاتەوە، social ێکی بۆ دابین ئەکا کە بتوانێ پێی بژی، بیر لەوە ناکاتەوە بچێ سواڵ بکات بۆی پارەی. عیادەکەی دابین بکات یان بە دەستبڕی یان بۆ هەنێ شتی تر بیر لەو شتانە بکاتەوە ئەمە ئەرکی دەوڵەتە کە بتوانێت مەسەلەی خوێندن بەڕاستی خوێندن یەکێکە لە سێکتەرە هەرە گرنگەکانی ژیان مەسەلەی پەروەردە دابینکردنی خوێندن بۆ هەموو کۆمەڵگە بەبێ جیاوازی نەک بۆ نمونە لە شوێنێک خەڵک لە کەرتێکی گشتیا بخوێنێ. ژیانی لەبەر هەڕەشەیا بێ، لەبەر مەسەلەی بێ مووچەیی، لەبەر مەسەلەی دواکەوتنی مووچەکەی بایکۆت ئەکرێ وەک ئەوەی کە لە وڵاتی خۆمانا ئەیبینین و لەوانەیە هەمووشمان قوربانی دەستی ئەو حاڵەتە بین کە مناڵەکانمان دواکەوتبێتن لە خوێندن هی هەموو کۆمەڵگەکە مەبەستمەوەیە، بەڵام لەو لاوە کەرتی تایبەت هەیە کە بەردەوام خوێندن تیایا ناوەستێ لەبەرئەوەی بە پارەیە. لەبەرئەوەی ئەو مامۆستا بەڕێزەی کە لەوێ وانە دەڵێتەوە چاوەڕێی ئەوە نییە مووچە وەربگرێت، لەبەرئەوەی مووچەکەی لە کەرتی تایبەت لەلایەن ئەو قوتابخانەیەوە ئەو موئەسەسەیەوە بۆ دابین ئەکرێ. هاوڵاتی کە هەستی بەم جۆرە لە جیاوازی کرد ئینتیمای بۆ وڵاتەکەی کەم ئەبێتەوە. ئەمەیە کە مەبەستم لێ ئەرکی دەوڵەت بریتیە لەمە کە بتوانێ وا لە هاوڵاتی بکا ئینتیمای بەهێز بێ بۆ ناو. واتە لۆدە زۆرەکە زیاتر لەسەر دەوڵەتە. بە دڵنیایی دەبێ بەشێک بێ لە فەلسەفەی حوکمڕانی هەر دەوڵەتێک هاوڵاتی سەنتەری سەرەکی بێ بۆ پێشکەشکردنی خزمەتگوزارییەکان تا بتوانیت ئاسایشی کۆمەڵایەتی و لە ناویشیانا هی خێزان پارێزراوە. باشە هەر ئەو دەوڵەت و کۆمەڵگەی کە بەڕێزت باسی لێواکەی کاک سەرکەوت خۆ هەموو تاکەکان وەکو یەک نین هەموویان بۆ نمونە سەر بەو وڵاتە نین سەر بەو دەوڵەتە نین ئەزانین هەموو کۆمەڵگەیەک لە کەسانی جیاواز بە داب و نەریتی جیاوازەوە پێکهاتووە کەواتە ئەتوانین بڵێین ئاسایشی کۆمەڵایەتی لە کۆمەڵگەکانە ڕێژەییە ناتوانین بڵێین لە کۆمەڵگایەکا بە تەواوەتی ئاسایشی کۆمەڵایەتی لەو کۆمەڵگایە بەرقەرارە؟ من ئەو پرسیارێکی زۆر جوان بوو مەسەلەی کلتوری جیاواز دابونەریتی جیاواز دنیابینی و تێڕوانینی جیاواز بۆ ژیان لە کۆمەڵگەی بۆ کۆمەڵگەیەکی تر دەگۆر بۆ نمونای ئەگەر باسی وڵاتێکی وەکو کەنەدا بکەین ئێستا وڵاتی کەنەدا یەکێکە لە وڵاتانی ئەتوانم بڵێم لە ئاستێکی بەرزی دابینکردنی ئاسایشی کۆمەڵایەتیە بەهۆی چیەوە یەک یەکێ لە خاڵە سەرەکیەکان فەلسەفەی حکومڕانی لە کەنەدا بریتیە لەوەی کە هاوڵاتیانی لەسەر ئاستی ئەوە پەروەردە کردووە کە خەڵک هینی هەبێ، لێبوردەیی هەبێ، فەلسەفەی لێبوردن یەکێکە لە هەلە هەرە خاڵە بنەڕەتیەکانی ژیان دۆستی لەو لەو وڵاتەیە. کاتێک کە تۆ بە چاوی لێبوردنەوە مامەڵە لەگەڵ بەرامبەرەکەتا ئەکەی کە هاوزمانی تۆ نییە، کە لە وڵاتێکی ترەوە هاتووە، کە خاوەنی کلتورێکی جیاوازە، خاوەنی دنیابینیەکی جیاوازە، ئەمە وا دەکات لەو شوێنەیە ئاینی جیاواز، نەتەوەی جیاواز، ڕەنگی پێستی جیاواز، ئەمانە کاریگەری نابێت لەسەر ئەوەی کە بتوانن هەموو بەیەکەوە لە ژینگەیەکا بەیەکەوە ژیان بکەن. هەر بۆیە کەنەدا ئێستا یەکێکە لە وڵاتانی کەمترین ئاستی با بڵێین ململانێی چۆن ئەڵێ ئەمەی کە پێی دەوترێ چۆن ڕەش پێستێ لەگەڵ سپی پێستێ سراعی ڕەگەزپەرستی تیا لە ئاستێکی زۆر زۆر کەمایە چونکە وەکوتم فەلسفەی حکومڕانی لەوێ یەکێکە لە یەکێ لە خاڵە گرنگەکانی بریتە لە مەسەلەی تەسامح لێبوردەیی لە بەرامبەر یەک یان بە پێچەوانە ئێمە بەداخەوە لە وڵاتی خۆمانە نەک لەگەڵ خەڵکەکەی کە لە گۆشت و خوێن و ئەوەی خۆمان نییە خۆمان نییە خراپین لەگەڵی لە ناو خۆشمانە ئێمە لێبوردەنین بەرامبەر لە ناو خێزانێکا لە ناو خێزانەکە لێبوردەنین مەسەلەن ئەو ڕووداوەی هەفتەی ڕابردوو ڕوویدا لە شاری هەولێر لە بانزیخانەکەیە ئەمە بەشێکە ئەمە بەشێکە لە نەبوونی فەلسەفەی لێبوردەیی ئەم فەلسەفەی لێبوردەیە ئەمە شتێک نییە بە delivery بیەنی بۆ کەسێک و بێی تێ بڵێ ئەم فەلسەفەیە سێ ژەم لەسەر یەک بیخۆ یان مانگێ لەسەر یەک بەکاری بێنی تر تۆ فێری ئەمە بی. ئەمە دەبێت لە کلتوری پەروەردەکردنی کۆمەڵگە و خێزانە هەبێت، دەبێت لەناو لە باخچەی ساوایانەوە هەتا زانکۆکان ئەم جۆرە تێڕوانین و دنیابینیە وەکو وانەیەکی سەرەکی بخوێنرێ بۆی خەڵک فێری لێبوردەیی ببێ لەسەر شتێک پەنا نەبا بۆ بەکارهێنانی چەک بۆ سڕینەوەی بەرامبەرەکەی بۆ سەرکوت کردنی. جا ئەو ڕووداوە کاک سەرکەوت یانی هەندێک بۆنی زۆر سەیر سەیرە هاو لێرە و لەوێ بەشێک لەو میدیایانەی کە مەبەستیان بوو یان پاڵپشتی لە بابەتی ڕەگەزپەرستیەکەن ئەم بابەتە قۆسترابووە بۆ بابەتێکی تر بابەتی بەینی کورد و عەرەب بەڵام خۆشبەختانە زۆر جار ئەڵێن لە کوردستانا ئەم یاسا سەروەریە لە هەموو شتێک خۆشترە زۆر جار ئەوترێ یانی شتێکم خوێندەوە ئەڵێ ئاسایشی کۆمەڵایەتی هەندێک وڵات بەس بە یاسا سەیرێکە ئەڵێ کە یاسا سەروەر بوو ئەوانی تر ئاسانە تۆش لەگەڵ ئەم بابەتەی بەدڵنیایی یان ئەوەی کە باسێکی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر ڕەنگە وڵاتێک کە ڕژێمەکەی دیکتاتۆری بێ ئازادی لە یەک لە وڵاتانی کە ئاماژەم پێدا وڵاتی ئیمارات یەکێکە لەو وڵاتانەی. هەنگاوی یەکەمی دابینکردنی ئاسایشی کۆمەڵایەتیان لە ڕێگەی کۆمەڵێ یاسا و تەعلیماتی تایبەتەوە کە دابەزێنراوە بۆ ناو کۆمەڵگە بۆ شوێنە تایبەتمەندەکان لە خێزانەوە لە تاکەکانیشەوە بە یاسا توانیویانە ئەمانە فەراهەم بکەن. یانی یاسا ڕۆڵی زۆر زۆری هەیە، کاریگەری زۆر زۆری هەیە. بەداخەوە هەندێ جار جا ئەوە دوای ڕەنگە لەسەر مەسەلەی کاریگەری تەکنەلۆژیا لەسەر ئاسایشی کۆمەڵایەتی بە وردی بێینە سەری قسەی لەسەر بکەین کە ئایا بۆچی لەم ڕووداوی هەفتەی ڕابردووە کۆمەڵە خەڵک دەیانویست بابەتەکە بە لاڕێیا بەرن، دەیانویست بیکەنە وەکو بەڕێزت باست کرد شەڕی نێوان کورد و عەرەب کە ئەمە بەداخەوە ئەگەر سەیری پێکهاتی وڵاتی عێراق بکەین کە ئێمە بەشێکین لەو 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 لە ڕووی جوگرافیا جوگرافیاییەوە لەوینە مێژوویەکی دوور و درێژی پێکەوە ژیانی نەتەوەکان لە ناو عێراق هەیە بە تایبەتی کورد و عەرەب کە ئەوە ناکرێ ببێتە لە کێشەیەکی وا بچووک و بێتە هۆکاری ئەوەی خەڵک تەپڵی ئەوە لێ بدا ئەمە دەبێتە شەڕی نێوان دوو نەتەوە و دوو باشە کاک سەرکەوت زۆر کات ئێمە دەستی تۆمەت درێژەکەین بۆ تەکنەلۆژیا و خراپ بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنیەکان بە گشتی ئەڵێین ئەمە هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە بووبێتە هۆکارێک بۆ تێکچوونی ئاسایشی کۆمەڵایەتی لە ناو کۆمەڵگای خۆمانە. بەڕای بەڕێزت ئەمە بەم شێوازەیە واتە لە ڕابردووە کە تەکنەلۆژیا هێندە بەرەو پێشەوە نەبوو ئاسایشی کۆمەڵایەتی زیاتر بەرقەرار بوو لە وڵاتی خۆمانە؟ هەندێ جار ئێمە ئەوە ئەکەینە بیانوو، بەڵام وەک وتم تەکنۆلۆژیا کاریگەریی دوولایەنەی هەیە. باشە. کاریگەریی ئەرێنی و نەرێنی هەیە، سلبی و ئیجابی هەیە لەسەری. بەس زۆر کات ئێمە هەر باس لە لایەنە نەرێنیەکەی ئەکەین. جا ئێمە دایمە کە باسێکین ئەڵێین ئا ئەمە هۆکارە. من وەک وتم یەک لە خاڵە سەرەکییەکان مەسەلەی فەلسەفەی حوکمڕانییە لە وڵاتا کە دەبێ کار بۆ ئەوە بکات، تاکەکان لەسەر ئەوە پەروەردە بکات کە مەسەلەی عەدالەتی کۆمەڵایەتی و ئاسایشی کۆمەڵایەتی کە دوو چەمکی بەیەکەوە گرێدراون ناتوانین جیایان بکەینەوە، عەدالەتی کۆمەڵایەتی دەبێ حکومەت دابینی بکات، دەوڵەت دابینی بکات. ئاسایشی کۆمەڵایەتی دوولایەنەیە، تاک با بڵێین دەستی پێکا و کۆمەڵگا کۆیەکاتەوە و گەورەیەکات. یانی بە دوو ئاراستە دەکرێت. تەکنۆلۆژیا کاریگەرییەکە باشەکانی چییە؟ بۆ نموونە ئێمە کە باس لەوە ئەکەین ئەمەی کە ئێستە ئێمە ئەمڕۆ دانیشتین لەم بەرنامەیە بەرهەمی تەکنەلۆژیای نوێیە کە ئەتوانین بەرنامەیەکی ڕاستەوخۆ بکەین و خەڵک وشیار بکەینەوە لە مەترسیەکانی خراپی ئاسایشی کۆمەڵگا. کامێرەکانی چاودێری ئێستا من ئەگەر ڕەنگە برایانم لە پۆلیسی سلێمانی کە ئەوان ئاماری وردی هەموو جۆرەکانی تاوانیان لەبەر دەستایە لێیان بپرسی، برایانم لە ئاسایشی سلێمانی لێیان بپرسی لەوەتەی کامێراکانی چاودێری لەسەر شەقام و کۆڵانەکان و شوێنەکانی سلێمانی دانا ئەتوانم بڵێم ڕێژەی تاوانەکان 50% بەرەو ژوور کەمی کردووە. بۆ کاتێک تاوان کەسێک بیر لەوە ئەکاتەوە تاوانێ بکا کە ئەبینێ کامێرە لەم کۆڵانە هەیە لەو کۆڵانە هەیە لەو شەقامە هەیە بیر لەوە کاتە چۆن ڕابکا لێرە ڕاکا لەوێ کامێرەیەکەی بینێ لێوە ڕاکا کامێرەکەی ئەمە ئەتوانم بڵێم یەکێک لە بەرهەمە یان لایەنە باشەکانی کام بوونی تەکنەلۆژیای نوێ باشە مەسەلەی چاودێری لەناو موئەسەسەکانا لە ڕێگەی تەکنۆلۆژیای نوێوە لە زۆربەی زۆری ژوورە گشتییەکانی فەرمانگەکانی حکومەتا کامێرە دانراوە. لەبەرئەوە ئەگەر فەرمانبەرێک بیر لەوە بکاتەوە گەندەڵی بکا ئەبینێ کامێرە بەسەریەوەیەتی بۆ نمونە یان مامەڵەیەکی خراپ لەگەڵ هاوڵاتیا بکا سڵەکاتەوە چونکە دوایی دەیان کێشەمان هەبووە دەعوا هەیە کە داوا کراوە کامێرەکان لێ بدرێتەوە بۆ نمونە لە فەرمانگەی لە لای ئێمە هاوڵاتیە سکاڵای کرد وتی ئەفسەرەکە پەلاماری داوم یان هەڵەی بەرامبەر کردووم دەست بەجێ دادوەر بڕیاری دا کامێرەی چاودێریتان هەیە بەڵێ ئەو کامێرانە لێ بەرەوە دواتر کە کامێرەکان لێ درایەوە ڕاست و دروستی ڕووداوەکە دەرکەوت کە ئەوە ئێستا زۆر جار زۆربەی کامێرەکانیش دەنگ ئەگوازنەوە. باشە یەک لە سوودەکانی مەسەلەی سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ وشیارکردنەوەی و بڵاوکردنەوەی ڕێنمایی تەندروست و باش بۆ هاوڵاتیان بۆ خۆپاراستن لە دیاردەی تیرۆر و تاوانکاری و ئەمانە. باش. لایەنە ئەمە بەشێک بوون لەوانەی کە باسمان کرد. لایەنە خراپیەکانی چین؟ لایەنە خراپیەکانی ئەوەیە لە ڕێی هەندێک جار لە ڕێی سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان و تەکنۆلۆژیای نوێوە بانگەشە بۆ بیری خراپ بۆ. دژی پێکەوە ژیان، وەکو ئەوەی ئەو ڕووداوەی باسمان کرد کۆمەڵێ خەڵکی زۆر ئەو هەفتەیە خەریکی ئەوە بوون کە ئەمە هەر عەرەبێ هاتە کوردستان وای لێ بکەن ئەوە وای لێ بکەن خەڵک بۆی نییە یانی مەبەستم لە چیە؟ بەداخەوە لەناو خۆشمانا هەبوو هەبوو ئەو تۆمەتبارەی بە پاڵەوان بە پاڵەوان وەسف کرد و یانی هەردوو لایەنەکەی هەردوو لایەنەکەی. لە ڕەنگە لە بەغاش و لە شارەکانی تری عێراقیش خەڵکێک هەبووبێتن ئیدیعای ئەوەیان کردبێ کە ئەمە شەڕی بەینی کورد و عەرەبە، ئەمە کورد ئەمە فەلسەفەی حوکمڕانی هەرێمی کوردستانە کە ئەمە بەرامبەر بەرامبەر بەم عەرەبانە کراوە کە ئەمە تێڕوانینێکی تەواو هەڵەیە. لێرەدا تەکنۆلۆژیا ڕۆڵێکی خراپ ئەبینێ. مەسەلەی هاککردن مەسەلەن ئێستا لە دنیا یەک لە لایەنە بەهێزەکانی وڵاتانی دەسەڵاتدار و پێشکەوتوو ئەوەیە کە جگە لە تانک و تۆپ و تەیارە و سەربازێکی زۆر کە دروستیان کردەوە پاراستنی ئاسایشی نیشتیمان، لەگەڵیشیا لە هەموو یەک لە وڵاتە پێشکەوتووانە وەکو کۆریا وەکو ئەمەریکا تەنانەت ئێرانیش یەک لەشکری شاراوە هەیە کە لە پشتی کۆمپیوتەر و ئامێری بەهێزەکانەوە ئیشەکەن بۆ پاراستنی ئاسایشی وڵات کە پێی دەوترێ لەشکری تۆڕەکانی ئینتەرنێت کە بۆی وڵات بپارێزن، دامودەزگا ئەمنیەکان بپارێزن لە هاککردن، لە دزینی مەعلومات لەوانە، کە ئەمەش ئەتوانم بڵێم بەش سیستەمێکی نوێی پاراستنە لە وڵاتە بە تواناکانە. زۆر جار ئەگەر ئەو وڵاتانە بیر لەوە نەکەنەوە کە هەموو زانیاریەکانیان، داتاکانیان، با بڵێین شتە تایبەتیەکانیان لە هاردێکا، لە سێرڤەرێکا کە کۆکەنەوە ئەگەر نەتوانن بیپارێزن وەک چۆن تۆ خواردنێک هەڵەگری ئەیخەیتە سەلاجەوە ئەگەر پێشتر نەزانی ئەم خواردنە چەنێک لە ناو بەفرگرا بمێنێتەوە خراپە بێ چونکە زۆر شت هەیە ناتوانی فەترەیەکی زۆر بۆ هەتا هەتایە تۆ ئەبێ بزانیت پێویستە چۆن تەغلیفی کەی چۆن بیپێچیتەوە چۆن داینێیت ئەوانەش دەبێ بە وردی ئەو زانیاریانە کۆ بکەنەوە بۆی تووشی کێشە نەبن. زۆر باشە ئینجا کاک سەرکەوت دڵنیام تۆ بە حوکمی کارەکەت چیرۆکی زۆر تراژیدیا و لایە لەسەر ئەم بابەتی کە ئێستا پرسیارت لێ یەکەم ئەم مۆبایل و ئامێرە زیرەکانەی کە ئێستا ئێمە بەدەستمانەوێ ڕەنگە بووبێتە هۆکارێک بۆ تێکدانی شیرازەی چەنەها خێزان کاک سەرکەوت ئینجا ئێمە چۆن بتوانین ئەو بۆچوونە لەلای خۆمان کاڵکەینەوە نەبینە هۆکارێک بۆ ئەوەی کە لە ڕێگای بەکارهێنانی تەکنەلۆژیاوە شیرازەی خێزانەکان تێکبەین چونکە ئەزانین چەنەها خێزان هەیە بەهۆی خراپ بەکارهێنانی ئامێرە ئەلیکترۆنەکان و بەتایبەتریش ئەم مۆبایلەوە تووشی جیابوونەوە بوون و ئەو خێزانە پەرتەوازە بووە اینجا ئەو چیرۆکانەی کە لای تۆ هەیە پێمان بڵێ تا چەند بەهۆی ئەم بابەتەوە ئەو ڕووداوانەی لێکەوتۆتەوە، هەروا لەگەڵ ئەوەشا کۆمەڵگا پێویستی بە چیە بۆ ئەوەی کە ئێمە هۆشیارانەتر مامەڵە لەگەڵ ئەم تەکنەلۆژیایە بکەین؟ کاتێ باس لە مەسەلەی بەرپرسیارەتی چۆنێتی مامەڵەکردن لەگەڵ مۆبایلێکا ئەکەین، هیچ جیاوازی نییە لە بەرپرسیارەتی چۆنێتی لێخوڕینی ئوتومبێلێک. ئوتومبێل دروست کراوە بۆ ئەوەی مرۆڤ ئاسانکاری بۆ بکرێت بۆ گەیشتن بۆ بەکار بۆ هەموو ئەو ئەوانەی کە هەیەتی کاتێک کە کەسێک ئوتومبیلێک لێ خوڕێ بە خێرایەکی زۆر زۆر و کۆمەڵێ سەرنشینیشی لەگەڵایە لە ناو ئوتومبیلەکەی دەبێت بیر لە ژیانی ئەوانەش کاتەوە کە لەگەڵیان تەنها خۆی نییە بە تەنها خۆی نییە کاتێک خۆشی بە تەنیایە دەبێت بیر لەوە بکاتەوە کەسێ چاوەڕێیەتی لە دەرەوەی ئەم ئوتومبێلە، خێزانەکەیەتی، مناڵەکەیەتی، دایکێتی، باوکێتی، هەر کەسێکێتی. مۆبایلیش بە هەمان بە هەمان شێوازە. مۆبایل یەکێکە لە بەرهەمە باشەکانی کە مرۆڤ بە پێی ئەزموون و بە درێژایی ژیان پێی گەشتووە توانێتی کارئاسانی بکات. جاران لە ساڵی نەوەدەکانا لە سلێمانی ئەگەر خەڵکێ بیستایە پەیوەندی بە ئازیزێکی خۆیەوە بکا لە دەرەوەی وڵات دەبوایە بڕۆشتایە بۆ سەنتەری سلێمانی و ساحێب قڕان و چۆچێکە ئۆفیسی پەیوەندی کردن هەبووە چووە کابینەیەکەوە بۆیان وەرەگرت و قسەی لەگەڵا کرد و زۆر جار پارەکەی بەشی ئەوەی ناکرد لەوانەیە هەر چۆن سێ چوار دەقە قسەیان کردبێ. ئێستا تەکنۆلۆژیا ئەوەندە بەهێز بووە لە هەموو ماڵێکا لە هەموو گوندێکی دوورە دەستی ئەم وڵاتەیە ئەتوانی پەیوەندی بە هەموو دنیاوە بکەی لە ڕێی ئامێرەکەتەوە بە تێچوویەکی زۆر کەمتر لەوەی کە جاران خەڵک ئەچوو تەلەفۆنی پێکرد. تەکنۆلۆژیای نوێ بە شێوەیەکی زۆر خێرا لە وڵاتی ئێمە گەشەی کرد هاتە پێشەوە بە تایبەتی لە دوای ئازادکردنی عێراق. نەمانی حەسار لەسەر ئەم وڵاتە بە خێرایەکی زۆر کۆمەڵێک گۆڕانکاری لە ناو وڵاتەکەیا ڕوویە. بەداخەوە ئێمە تا ئێستاشی لەگەڵ بێ. نازانین وەک وتم چۆن مەترسیەکانی چین و چۆن بەکاری بێنین. وەک وتم لەوانەیە لە نووسینگەیەکی فێربوونی شۆفێریە ئەو مامۆستایی کە وانە بە کەسەکە دەڵێتەوە ئەڵێ گەر تۆ لەم خێرایە تێپەڕ ببی ئوتومبێلەکە بەدەستەوە وەرگەڕێ وات لەبێ. بەڵام کەسێ نەبووە تا ئێستا بە خەڵک بڵێ ئەم مۆبایلە وەکو شتێک وایە ئەگەر بەم دیوە بەکاری بێنی ئەتکوژێ گەر بەو دیوە بەکاری بێنی ژیانت بۆ ئاسان ئەکات. باش کاک سەرکەوت یانی باسی کاریگەریەکانی مۆبایلیشمان کرد ئەوەی کە هەیە لە کوردستانا ئێستا ئێمە ئاسایشی کۆمەڵاتیمان لە مەترسیایە یان نا؟ بەداخەوە. چونکە ئاسایشی کۆمەڵایەتی لە مەترسیا بێ، ئەبێ نیشانەی پرسیار لەسەر ئاسایشی نەتەوەیەتیشمان دانێین، وایە؟ ئاسایشی کۆمەڵایەتی بەشێکی گرنگی ئاسایشی نیشتیمانییە و دیوێکی گرنگی ئاسایشی نیشتیمانییە. لە هەر وڵاتێکا ئاسایشی کۆمەڵایەتی لە مەترسیا بوو، دڵنیابە ئاسایشی نیشتیمانی ئەو وڵاتە لە ژێر هەڕەشەیەکی زۆر زۆر گەورەیە. ئێستا ئێمە لە مەترسیاین یان نا؟ ئێمە بە دڵنیایەوە لە مەترسیاین. ئەبێ چی بکەین کاک سەرکەوت؟ ئێمە بە دوو شێواز لە مەترسیان، شێوازێکیان وەک وتم بەداخەوە ئەرکی دەوڵەتە دەبێ ئیشی جدی بکا بۆ دابینکردنی ئاسایشی کۆمەڵایەتی وەکو لەو هۆکار لایەنانەی کە باسم کرد کە ئەوە لایەنێکی گرنگە. من با نمونەیەکی بچووک باسی بکەم. کاتێک کە هاوڵاتیەک سێ مانگ جارێک مووچە وەرەگرێت، دەزانم ئەم کێشەیە کێشەیەکی سیاسیە، پەیوەندی بە ململانێی نێوان عێراق و هەرێمی کوردستانەوەیە، ناچینە سەر ئەم تەفاسیلانە، بەس باسی تاگەکەم، هاوڵاتیەک کە فەرمانبەرە لە کەرتێکی گشتی لە دەوڵەتە، کاتێک کە بە سێ مانگ جارێ مووچە وەرەگرێ، بەشی ئەو سێ مانگ جارە دەوام ئەکات. ڕاستە. من ناتوانم زەخت لە فەرمانبەرێکی لای خۆم بکەم بە زۆر بڵێم ئەبێت تۆ هەر پێنج ڕۆژەکەی هەفتە بێی دەوام بکەی کە نەتوانم سەری مانگ مووچەکەی بۆ دابین بکەم. ئەمە کاریگەری لەسەر چی هەیە؟ لەسەر کوالێتی بەرهەم هەیە لەناو ئەو فەرمانگەیە. باشە تۆ کە دەوامی زۆرت نەکرد بەرهەمیشت کەم ئەبێ. مەبەستم ئەوەیە ئاسایشی کۆمەڵ. ئەچێتەوە بۆ ماڵیشەوە. ئەچێتەوە بۆ ماڵەوە. ئەچێتە هەموو شوێنێکەوە. شەڕ دروست دەبێ. بە دڵنیایی جا کە بەرهەم کەمی کرد لە وڵاتێکا کەواتە کەمبوونەوەی بەرهەم، کەمبوونەوەی خزمەتگوزاری لە دامودەزگاکانی وڵاتە هەر شوێنێکی ئەگری، کەرتی تەندروستی ئەگری، کەرتی شارەوانی ئەگری، کەرتی ناوخۆ و هێزە ئەمنییەکان ئەگری، ڕەنگە ئێمە وەکوو هێزە ئەمنییەکان لە ژێر کۆمەڵێ تەعلیمات و ژینی تایبەتی خۆمانا بین کە ئەگەر ڕەنگە ساڵێکیش مووچە نەدرێ مەجبوور بین ئیشەکەی خۆمان بکەین نەک لە ترسا بۆی ئەو ئیلتیزامە ئەخلاقیەی لەسەر شانتە من بە درێژایی ئەو چەند ساڵی کە ڕۆشت ئێمە نەمانتوانی سەعاتێ بایکۆت کەین لە فەرمانگەکەی خۆمانە بۆ چونکە ئەبینی کە تۆ بنکەیەک دادەخەی دوو هاوڵاتی کێشەی کۆمەڵایەتیان هەیە گەر تۆ نەگەی بۆی ئەم کێشەیە بە زووترین کات چارەسەرکەی کێشەی گەورەتری لێکێتەوە مەسەلەی کوشتنی لێ دروست دەبێ شتی تری لێ دروست دەبێ. بایکۆت کەن تاوان زیاد تاوان زیاد بە دڵنیایی دامودەزگاکانی تریش برایانی پۆلیس ئاسایش هاتوچۆ ئەوانی تریش بە هەمان شێوە سێ ڕۆژ یان دوو ڕۆژ سەر جادەکان چۆڵ کرا بایکۆت بوو بینیمان لە شەقامەکان چیان لێ هات و چ فەوزایە دروست بوو لە ناو کۆمەڵگایە لەبەرەوە کاریگەریی زۆر خراپی هەیە لەسەر ئاسایشی نیشتیمانی و من بڕوام وایە ئەگەر ئێمە لە ماوەی چوار پێنج ساڵی داهاتووە هەنگاوی خێرا نەنێین بۆ چارەسەرکردن یان بۆ باشترکردنی ئاسایشی کۆمەڵایەتی، بەڕاستی بارودۆخەکە بەرەو بارودۆخێکی زۆر خراپ ئەڕوا و ئێستا بەوادیرەکانیشی ئەبینین و نەتیجەکانیشی ئەبینین لەملا کەسێ پەلاماری خێزانەکەی خۆیدا ئەیانکوژێ. ئەمانە هەمووی بەداخەوە یانی ڕۆژانە لێرە لە سلێمانی لە هەولێر لە دهۆک لە کوێ لە کوێ ڕووداوی ناخۆش ناخۆشە بیستین ئەم ڕووداوانە نەتیجەیە ئەم ڕووداوانە نەتیجەی کۆمەڵێ بۆشاییە کە ئەرکی دەوڵەتە ئەم بۆشایانە پڕ بکاتەوە بە خێرایی چارەسەر بکات. دەست خۆش بێت کاک سەرکەوت گیان سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت. توندوتیژی ژنان و خێزان زۆر زۆر سوپاس بۆ. ماندوومان کردی دەست خۆش بێت. قسەکان بگاتە جێگەی خۆی و لایەنی پەیوەندیدار و هەم ئەوانەی کە ئاڕاستەی لایەنی پەیوەندیدارت کرد کە دەوڵەت و دەسەڵاتە و هەم خۆشمان بەڕاستی. دەست خۆش بێت دووبارە.